بەڵێ بەرەزان ئەوڕۆ چواردەمین ڕۆژمانە لێرە لەناو جەنگەڵ لەو سەرمایە ئەو بارگانی کە لە سەرمانە خەڵکێکی زۆر زۆر ئێستا لە چاوەڕوانی کەمپایە تەماشاکەن بیان بینن ماڵێکی زۆر خێزانێکی زۆر لێرە چاوەڕوان شوێنێک سەقفێکی هەبێ تاوەکو تۆزێک گەرمیان بێتەوە تۆزێک بێنەوە بەر خۆیان هەرچەند لە کەمپەکانە خۆشۆردن نییە بەڵام هەر باش لانی کەم سەرما نییە ئێمە بڕیارمان نەداوە بینەوە بۆ کوردستان ئەچینە کەمپ بۆ ئومێدەی کۆمەڵگەی نێودەوڵەتی یەکێتی ئەوروپا نازانم دەرەوە وڵاتان جیهان بمان بینن حاڵی ئێمە ببینن و بڕیارێک لەبارەی ئێمەوە بدەن بڕیارێک کە لە بەرژەوەندی ئەو هەموو مناڵ و گەنج و پیر و خاوەن پێداویستی تایبەت و ئەو هەموو دەم و چاوە بێت بەڵێ ئەمڕۆ ئەمڕۆ هەمومان قەرارە ببرێنە کەم وعدیان پێداوین سەربازەکانی بیلاڕوسیا هاتنتیان ئێوە هەمووتان ئەچنەکەم لەبەرەوەی شەوی پێشوو سەرمایەکی زۆر زۆر بوو بە بارانەوە باران تەڕی کردین نەی هێشت بخەوین هەتا بەیانی وەستاوین بە دیار ئاگرەوە باشە هیوادارم.